جیاواز لە زۆربەی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان گروپێکی خۆبەخشی شاخەوانی بە ناوی قەڵای هەولێر لە ساڵیادی دروستبوونی زۆرینەی گروپە شاخەوانیەکانی هەرێمی کوردستانی لە بەرزترین لووتکەچیای سەفینی سەر بە شارۆچکەی شەقڵاوە کۆکردەوە. شاخەوانی یەکێکە لەو یاریە وەرزشەی لە هەموو وەرزەکانی ساڵدا ئەنجام دەدرێت، چونکە هەموو لایەک دەزانێت وەرزش بەدەر لە هەر کارێکی تری مرۆڤ پێویستیەکی لەشە. بەتایبەت وەرزشی شاخەوانی کە هەموو ڕۆژێکیش نەتوانرێت بە ئەنجام بگەێنرێت، ئەوە لایەنی کەم پێویستە هەفتەی جارێک یاخود لە مانجی یەک جار بە ئەنجامی بگەینی. ئەمیش بەهۆی بەهێزی زۆری وەرزشەکە کە شوێنی هەموو وەرزشە سەختەکان دەگرێتەوە و هەم بۆ ئاسوودەیی دەرونیش پێویستە و شاخەوانەکانیش کاتێکی خۆش بەسەر دەبن بە ئەنجامدانی ئەم وەرزشە. سەرەتا من وەکو خۆم لەگەر گروپی شاخەوانی سەفین دەستم پێکرد، بەڵام ئەوان بە عوکمی دەوام و ئیشەکەیان پێویستیان بەوەی بوو ئەو ڕۆژی کە دێنەگەشت بگەڕێنەوە بە دەوامی ڕابگەن. ئەو کاتە بە شەمان دەچوین، لەبەر ئەوەی نەمانتوانی خەلکی زۆری وەگرین. ئەو کاتە خەلکی هەورێت بە پەنجەی دەستێت دەژمێردن کە چەند کەس دێنە شاخی. ئەو کاتەمە 15 کەس 16 کەس لەو دەوروبەرێ بوون، بە ئاخری بینە 25 خەڵکێکی زۆر پەیوەندی پێوە دەکەین. دەمانەوێت بین ئەو برادەناش نایانتوانی خەلکی وەگرن، لەبەر ئەوەی خەڵکێکی نوێ دێوەکەوە خوشکی تازە دەڕۆیشت توانای ڕۆیشتنی نییە، دەبی لەگەری بە تەعامول بی. ئەوان بەپەلە بوون کە پەلەیان بوو دەبایە خەلکی نوێ وەرنەگرین. من و کاک عەبدوڵڵا مەسیفی ئەو بیرۆکەمان لۆ دروست بوو کە خەلکی وەگرین و هەر لە هەمان گرووپ بمینێنەوە، بەس بەشەشی گەشت و گوزاری زیاتر ڕابگەینین. دوای وامان پێ باش بوو هەرجووا بینەوە گرووپێکمان دامەزان بە عەفت کەس بووین، ئەمن و کاک سەرمان و کاک عیدەر و کاک فەرهاد و کاک ئەمیر و عازی زەینەل. توانیمان گروپی شاخەوانی قەڵای هەولێر دامەزرێنین لە پار 15 11 20 سارەك پێش ئەوڕۆ لە شاخی سەفین دامەزران لەگەڵ گروپی شاخەوانی سەفین و گروپی شاخەوانی هەڵۆ لەگەڵمان بوون. ئەوڕۆ سارێک بەسەر یادەکەمان تێدەپەڕی. ئەندامی سەرەکی دەستەی گروپی شاخەوانی قەڵای هەولێرم ماوەی ساڵ و نیوەکە لەگەڵ گروپی شاخەوانی قەڵای هەولێر شاخەوانی دەستم بە شاخەوانی کردووە. شاخەوانی بەڕاستی وەرزشێکی زۆر زۆر تایبەت و خۆشی جیهانیە بەلای منەوە. بەلای منەوە بەڕاستی وەرزشێکی تایبەتە، لەبەرەوەی تام و چێزەکی زۆر خۆشیە، هەم لە ڕووی جەستەیەوە، هەم لە ڕووی بینینی سروشتی کوردستان و ئەو شوێنە خۆشانەی شاخەکان. دەتوانم بڕێم لە گروپی شاخەوانی قەڵای هەولێر ئێمە زیاتر لە 70 بەرەوسەر ئەندامی سەرەکیمانەیە لە هەردوو ڕێگەزەوە، هەمووشیان بتوانن. بەڕاستی ئەمن زۆر جاران لەگەر ئەندامەکانی خۆمان کە بەسە شاخێکی بەرز دەکەین کە بۆ نمونە چی هەڵگرت یان بێکۆدیان یانی باڵێن سەکران، بەڕاستی ئەمن بیری ئەوم نەدەکردەوە کە ئەوانە توانای ئەوان هەوی بەسەرکەون. بەس خۆشببختانە بەورەکی بەرز و بەورەیەکی زۆر بتوانە حەجێگامانویستەوە بەسەرکەوتنە هەمووی بتوانان. ڕۆژانەش هەفتانە بەدەیان ئەندامی نوێ و تازەمان پەیوەندی پێوە دەکەن لە پێجەکان گروپەکانی ئێمە دەبینن و کە دەستە ئەو شوێنە خۆشانە و ئەو توانای ئێمە کە بەکاری دەینین و ئەوانیش وەکو خول و هیوایەتێک بابێن حەزیان لێ بێنە ناو گروپەکانی ئێمە. گروپی شاخەوانیش بەڕاستی لە کوردستان پەرەی سەندووە. دەتوانم بڵێم زیاتر لە 25 تا 30 گروپ لە کوردستان هەیە، هەر لە هەولێر زیاتر لە 9 تا 10 گروپی شاخەوانی هەیە و هەمووش بتوانانە بەڕاستی بەردەوامیشن لە وەرزشی شاخەوانی. ماوەکو گروپی شاخەوانی قەڵای هەولێر نزیکەی ئەمڕۆ کە ساڵیادی دامەزراندنمانە ئەو بۆنەیەمان ساز کردووە، بەڵام وەکو پێشتر پێشینەکی زۆرمان هەبووە. تەقریبەن نزیکەی 4 ساڵە من خۆم وەرزشی شاخەوانی ئەنجام بدەم، بەڵام ساڵێکە لەگەڵ گروپی شاخەوانی قەڵای هەولێر بەردەوامم. ئەمڕۆش کە لە ساڵیادەکەیدا بەشدار بووین توانیمانە سەرجەم زۆربەی گروپە شاخەوانیەکان لە هەڵەبجە بگرێت تاکو بادینان کۆ بکەینەوە لەو شوێنە لە لووتکەی چای سەفین، هەم وەکو یادێک هەم وەکو بینینی دانانی تابلۆیەکمان داناوە بۆ بەرزایی بەرزترین لووتکەی چای سەفین و دانانی ئاڵە پیرۆزی کوردستان لەسەر بەرزترین خاڵی چای سەفین. ئەمڕۆ میوانداری کرێن لەلایەن گروپی شاخەوانی قەڵای هەولێری خۆشەویستیەوە هاتوون سەر شاخی سەفینی سەربڵند بە 15 ئەندام بەشداریمان کردووە. زۆر سوپاس
بۆ هەموو شاخوانەکانی کوردستان بێ جیاوازی ئێمە ژۆک و ئەندامی شاوەک و سەرۆکی گروپی شاخوانی ئاسۆس و هەموو ئەندامان بەڕێزەکان ئەم خوشک و بەڕێزانە ئەمش خێزانمە بەشداوی ئەو بەراستیمەمان کردووە. سپاس بۆ جەنابتان، سپاس بۆ کوردستان تیڤیش. بەپێی قسەی ئەندامان و سەرپەرشتیارانی گروپەکان، ئەوانەی بەشداری گەشتەکان دەکەن زیاتر خزم و کەسوکار و ناسیاوی یەکترن. بەشێکیان خوشک و برا و دایک و باوک بە شێوەی خێزانی بەشداری دەکەن. هەروەها هەوڵ دەدەن هاوشێوەی وڵاتانی پێشکەوت و وەرزشی شاخەوانی بکەن بەنەریت و گروپی گەورەتر و ئەندامی زیاتر لە شوێنەکانی تریشەوە ڕاکێشن بۆ ناو گروپەکان، چونکە ئامانج لێی تەنیا بۆ ئارامبوونەوەی مێشک و دەرونی تاکەکانە بە بینینی سروشتە دڵڕفێنەکان و شوێنە سەرنجڕاکێشەکان. ڤیدۆکەی ئەوەی کە ئەو گروپانە داوەتکردن پاش عین لە کاتی لە گروپی شاخەوانی سەفین بووین لە ڕەبەندبووەی گروپەکانمان داوەت کرد. سێزدە گروپمان داوەت کرد، زیاترش کۆبوونەوە. ئەو سارش عین ئەو ڤیدۆکەمان لە دروست بووکە بتوانین شاخەوانەکان کۆکەینەوە و زیاتر یەکدی بین و یەکدی بناسین لۆ ئاشنابوونی خەڵکیش زیاتر کە بتوانن ڕوو لە شاخ بکەن بۆ تەندروستیکی باشتر. زۆر جاران بەکو شەخز یعنی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان چەند کەسانێک لە دەرەوەی وڵات پەیوەندیمان پێوە دەکەن کە ئاشنایەتی پەیدا ببی، هەم سەردانی ئێمە بکەن، هەم ئەمە سەردانی وان بکەن بۆ بینینی لووتکە بەرزەکانی کوردستان بە تایبەت لووتکەی هەڵگورد کەوا خەڵکی بیانی دەرەوەی وڵات زۆر حەز دەکەم لووتکەی ببینێ. پەیوەندیمان هەیە، بەڵام وەکو گروپ تا ئێستا پەیوەندی وا دروست نەبووە. ڕاهێنەر و وەرزشەوان سەرۆکی گروپی شاخەوانی هەزار مرد لە شاری سلێمانی گەشتی ئەمڕۆمان بۆ شاخی سەفین بەشداریکردنمان لە ئاهەنگی ساڵیادی دامەزرانی گروپی شاخەوانی قەڵای هەولێرە هیوای بەردەوامیان بۆ خوازم. ئێمە وەکو گروپی شاخەوانی هەزار مرد ئەم ساڵ پێنج ساڵە دامەزراوین، نزیکەی 138 گەشتی شاخەوانیمان ئەنجامماوە بۆ هەموو ناوچەکانی کوردستان لە پێنجێنەوە هەتا ئامێدی. زۆربەی ئەندامەکانمان لە ئافرەت پێکاتووە، مەبەست لە شاخەوانی ئێمە زیاتر وەرزشیە و بۆ بەرەوپێشچوونی وەرزشی شاخەوانیە لە کوردستانە. سواز بەخوا تا ئێستا سەرکەوتوانە گەشتی شاخەکانمان ئەنجامماوە و کۆنتاکتێکی زۆر باشمان هەیە لەگەڵ هەموو گروپەکانە بە تایبەتی منتیقەی هەولێر و دهۆک بلە و بارزان. پەیوەندیەکانمان زۆر زۆر باشە لەگەڵ هەموو گروپە شاخەوانیەکانە. هیوادارم وەرزشی شاخەوانی ببێ بە کولتور لە کوردستانە زیاتر بەرەوپێش بڕوات. هەموومان یەک ڕیس وەکو برا وەکو خوشک ئەم وەرزشە بەرەوپێش بەرین. جێی ئاماژێ ئەو کەلوپەل و پێداویستیانەی بۆ گەشتەکان پێویستە هەر شاخەوانێک یاوەری بێت بریتیە لە جل و بەرگ و پێڵاوی وەرزشی و داردەستێ. هەروەها لە سەرەتای گەشتەکان شاخەوانەکان بە پاس و ئۆتۆمبیلی بەکۆمەڵ ڕوو دەکەنە ئەو شوێنەی خاڵی دەستپێکی گردبوونەوەکەیانە بۆ دەستکردن بە گەشتەکەیان بۆ سەر لووتکە چیاکان. گروپەکان ئەو شوێنانە بۆ شاخەوانی هەڵدەبژێرن کە سروشتێکی جوانی هەبێت و چیاکانی زۆر سەخت نەبن، لەبەر ئەوەی هەموو تەمەنێک لە گروپەکان دەبیندرێت. ئەو کەسانە پەیوەندیمان پێوە دەکەن یەکەم جارکەوە حەز دەکەن لە سروشت و لە گەشتەکان لەگەڵمان یاوەرمان بن، بەڵام ئێمە چەند مێرزێکیان بۆ دادەنین. باری تەندروستی تەواوە تەواو نیە لە ڕووی جەستەییەوە کاملە بتوانێت گەشتمان لەگەڵ ئەنجام بدا، بۆیە زۆر تەرکیز لەسەر دەکەینەوە کەوا دەبێن زۆر نەخۆشیێکی درێژخایەن و ترسناچی نەبێ. ئەگەر نەخۆشیە بچووکەکان هیچ ناکە بەڵکو سوودێکی باش پێدەبەخشێت لەم گەشتانەی لەگەڵمان یاوەر دەبێت. ئیسفادەیەکی دەکەن لە ڕووی جەستەییەوە هەم لە ڕووی ناخ و دەرونیشەوە تێکەڵ بەم سروشتە جوانە دەبێت، تقریبان سوود وەردەگرێت لەو گەشتانە هەم جەستەیی هەم مەعنەوی. هەموو کەس وەردەگرین، بەڵام پرسیارەکانیان لێ دەکەین بە جێرەی تەمەن دەوری هەیە. ئەوانەی کە تەمەنیان لە سەرویس لەو پرسیارانیان لێ دەکەین کە نەخۆشی دری نەبی بە تایبەتی چکە در لە ئەوەی مەدانیەکە ئەمە بتوانین سەرپەرشتی بکەین ئەوانە ناینین. شەکرە و سوکە ئەوەش زەخت شتەکی ئاتیادیەوە چەند کەسمان لەگەر تا ئێستا ئابیان فرەدا ئێستا ئابی ناخۆن نەزەخت و نە سوکەری. سەرەتا کە هەر کەسێک دێ پەیوەندی بە ئێمەوە دەکا، ئێمە کەسایەتی ئەندامەکە بابلێن کەسەکە لێ دەبێتینەوە بزان ئایا کەسێکی شیاوە لەوە شاخەوانی یاندا لە ڕووی جەستەییەوە، لە ڕووی تەندروستیەوە، لە ڕووی توانا و هەموو ڕوویەکەوە بە تایبەتی لە ڕووی تەندروستیەوە. ئەگەر بێت و
هر نخوشی چی هبی امدتوانین وکو شاخوان لگر خومن بیبین دبی بس اگداری بین لهند شوینی سختکان لهند شوینی سختکان توانای چی وای ددنی لووی بتوانی بسر زگا برزکام کیت زور ها بوک توتی چوکم دشی انا پشتم دشی ان کولسترول کانی برز بو یان کی شی کی هبو پستانی خوینی هبو بون من استعفرتک مالا گل دلم هزار هم مشاکل ما بو الحمد لله استعاتوم الاخوای بزیاد به زور زور باشم بله اندامی و من هي استادری دری هر خوم نبو یعنی به من خوینه و در شهو بو یک ساعت ننستیم استپی یعنی باز دکا خاصه به تایبتی افرتکان دری یعنی غیر تو که من دی بو چی زور دبینیتن دری است خوم زور زور خوش بو او تشنوزاتی ل قلب مو همی رویشتیا یعنی هز دکم یعنی زوریان یعنی زور به اندرن باج بینه یعنی هز به باش بونه چی یعنی استفاده چی زور سوده چی زور یعنی ورگ ولای شاخوانی قربان زوش تا گین شاخوانی براسی معنی زو زوره اما براسی کش سال شاخوانی من خوم لسرتا که دست به شاخوانی کرد سطو لوز دست پیگم سطو حوش کیلو میس سپاس بخوای گوره 85 کیلو 20 کیلو یک نمای 5 سال دا بزن و ایسل خوای گوره بزیابه تو نام به پی بو همو شنه بروم همو شاخوانی کورسالم بینی و تنانت هفته پیشو له هلګودی سربرز بم بتنانت اتوانم يعني اگه امكانه ده به حکومت پشگیری مام که اتوانم اوریسی ببرم بیز بیز نی خوای گورا لروی تندرستی و گش بازش شاخوانی سودی کی زوری هيا بو انسان بلا تایبتی بو باری درونی بو او کسانی که نخوشی دلش خواهن و شکر و هنه نخوشی تریان هيا هیوادارم هیوادارم همو کس دست بعد ورزشی شاخوانی و زیاتر و زیاتر برو پیش برات. به هوی اوی بشه چی زوری نوت شاخوانی کم پکاتو لشاخی سخت و دجوار بوی تیمی فریا گزاریش یاوری گروپ شاخوانی کن دکن بو اوی لاغری هر رو داوی چی نخواز راو راستو خو بهانه یکتر برون اما دزگه لحبونی کلو پلی فریا گزاری سرطایی و یاوری کردنی اوتومبیلی آمبلانس. پیویست بود رید زورگ لاندامانی گروپ شاخوانی کن باز لوا دکن لسرطای حتن نو گروپ شاخوانی کن هستیان به نخوشی و ناسقام جری دوخی تندرستی کردوا بلام دواتر سودی زوریان لم ورزش بینی وا من وکو تیمی فریا گزاری قلای هولیر حتی بلیم تارده چی باش توانی تیمی یارمتی یارمتی هم دمو یعنی حتی هستا چی باش رام لیشکی خوما بتای باتی او اندامانی کنوی دین دین لگر گروپا کان سوما تسکا اوی آمان زی ایما اوی اکا زورترین خلق با اوی بگینین آشنا کن باو سروشتو باو سروشت زوانه کردستان واب زارم با واسطه او تیمانش نبیتن نتوان او نوع زیان ببینین لو زیاتر افرتکان که به تایبتی کمین زاریتیان هزدکم ماندیبون یا چی زور یان پیو دیارا لانه افرت هر بخوشی آزابی لمال ایششتواب که بس او بسکت نیشاخی ماندیمونه چی جدایه زره توشی زخد دا بزین دبن سکریان دا بزیتن من وکو وک بین وی که فریا گزاری وکو معنویات بلند کردنک حزم لیه یعنی زور زار دارین بگارین و یعنی و دارم نه با سبریج بی با ساعتک تاخیر بمیست خاصا او کاتی تقریبی ساعتک ساعتونی وک زیاتر تاخیر بم لگر اوی گروپا کم پیش کتن من گوتم برون قینا کم لگل یان دمینو بس با سبریج برون بس بگنه یعنی بگنه آمن زکی برین او رو شتک من کردینه گیشتینه لوتکی گشتی شاخوانی امزاره چای سفین جیاواز بو چون که جماره چی برچاوی گروپ جیاجیاکانی شارو شاروچککانی هرمی کردستان حتو بون بجداری او چالا چی شاخوانی گروپی قلای هولیر بکن کما بزلی نزیگ بونه و اشنایتی زیادری نیوان سرزم گروپ شاخوانی کن بو لده حتو دمانه زیادر برو پی بدین دمانه باشی زیادر بکنه و وکو بردوانی وکو تیم اجتایبه درست کنه با شاخوانی با شاخ برزکانو دروی ولاد اوش ما هبر دوام دوی که خلق زیاتر بین نشاخو بشاخو بسرشتی آشنا بکن پلان ایده هاتو مسالی ایده هاتو من هم سال ما که با چند خلیک و چند چالاک یک من انجام داوا وکو گروپی شاخوانی قلعه هولیر بلان پلان من هی با سال ایده هاتو زیاتر بتوانین فراوانتری بکنین و زورترین کس لخلچی مدنی بتوانین بیهنین گشتی ام سروش دوانانه پیپ کن آشنا بکن با گروپی شاخوانی کن و آشنا بکن بتوان ببن ورزشوان ل بواری شاخوانی ده گروپی اما گروپی شاخوانی قلعه هولیر اما زیاتر ل 22 اندامی سالا چی سرچی افراد من هیا براستی توان با توانانا گروپی که ل کردستان گروپی شاخوانی هزار میدی پیدلن
سەرۆکە کەشیان ئافرەتە و بەڵکو هەر هەمووشان ئافرەتن بەتواناشن بەڕاستی ئەحتمالە ئێستا لە ڕێگا دوا کۆتنە ئێستا ئەحتمالە بیان بینن زۆر زۆر بەتوانە و کارانن لە ئیش و کار و ساڵاکچیەکانی خۆیان لەسەرجەم گروپەکان سوپاس بەخوا ئێستا ڕێژەیەکی زۆر ئافرەت هەیە ئێمە خۆمان وەکو گروپی شاخەوانی هەزار مێرد زۆرینەی ئەندامەکانمان ئافرەتە لەبەری خۆم ئافرەتم و سەرۆ گروپم زۆردرینیش ئەندامەکانم ئافرەتن من خۆم عیلەکەی خۆم مناڵەکانم هەمووی بەشدارن لە گەشتە شاخەوانیەکانمە و بە تایبەتی سلێمانی لە ڕووی شاخەوانیە زۆربەی ئافرەتێکی زۆرمان هەیە هیوادارم لە هەموو ناوچەکانی تریش چاولە سلێمانی بکەن و زیاتر ئافرەتان بێنە ئەم بوارەوە پلانی ئێمە لە داهاتوای شەڵا بەردەوامیمانە و زیاتر و زیاتر بەردەوامە بین و هیوام وایە گەشتەکانی ساڵی داهاتوومان نەک هەر لە چوارچێوەی کوردستانابێ بگرە ئەمجارە بەرەو دەرەوەی وڵات بڕۆین هیوادارم ڕۆژی خۆم لە چیای برێز ببینم یەکەم تاکە ئافرەت بووم کە هاتمەنە ئەو گروپەی یەکەم جار تۆزێک بۆ من سەخت بکە لەگەڵە هەموو پیاوانە من بەڵام بەڕاستی کە هاتمەنە ئەو جەماعەتی گروپە جوانەی وامزانی لەگەڵ باوکو برای خۆمانی هەست بە غریبایەتی ناکەی باقەت ئێستا عیلاقاتی کۆمەڵاتی تۆزەی ڕەش بۆتەوە بەڵام بەدەوەی ئەوستافی ئەو گروپەی عیلاقاتی کۆمەڵاتیمان نوێ کردوتەوە بۆ منە نەخۆشەکمان هەیە مشکی شتەکمان هەیە بەردەوام ئاگامان لێکە سەردانی یەک دەکەین یەکتر خافڵ ناکەین بە تەلەفۆن نەخۆشەک شتەکمان هەیە سەردانی یەک دەکەین زۆر زۆر دڵخۆشم یعنی بەڕاستی زۆر زۆر خۆشە شاخەوانی بەحەقەت ئێستا ئەوساڵ زۆر زۆر باشترە پار زۆر کەم بوو بەڵام ئێستا ئەلحەمدوللا بەرەبەرەوە بەهۆی ڕاگەیاندن و ئەوشانەوە ئەلخوا بەزیاد بێستا ئافرەتمان زۆرە ئافرەتمان زۆرە ئافرەتی بەتوانەمان زۆرە بەرەبرە هەز دەکەم ژمارەی ئافرەتەکان زیاد دەکەن زۆر زۆریش زیاد دەکەن یعنی هەز بەخۆشیەک دەکەن هەموو جار یەکەم قسەم ئەوەیە دەرێم یانی ڕاستە تو ئێستا لەوانەیە قەرار بدەی برێ بڕیار دەی برێ جارە چیت کەنایەمەوە نەخێر کە گەیشتیە لووتکە ئەو قەرارەت دەگۆڕێ هەر لە کاتی گەڕانەوەی هەر لە ڕێیەکەی چکە من یەکەم کەس ئەوها بووم یعنی یەکەم کەس ئەو شتە توش بوو تووشی ئەو حالەتەی بووم یەکەم سەرگوتم چیت کەنایەم بەس جارە شکەتەوە و قەرار دێەوە یانی دەرێک ئەو شتەی لە قیسە خۆم دەم وەرزشی شاخەوانی دیاردەیە کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ 100 ساڵ لە مەوبەر بۆ یەکەمجار لە ساڵی 1854 شاخەوانی ئەنجامدرا شاخەوانان بۆ یەکەمجار لە ساڵی 1953 توانیان بگەنە بەرزترین لووتکەتیای ئێڤرێست لە جیهان کە بەرزیەکەی 8848 مەترە ئەمیش شاخەوانی نیوزیلەندی ئیدموند بێرستال بوو یاوەری لەگەڵ تزیچ نۆرجایی و هێنری سیسل جۆن بۆ یەکەم جاریش لە لەندەنی پایتەختی بەریتانیا لە ساڵی 1875 یانەی ئەلپی شاخەوانی دامەزرا کە ئامانج لێی ئەنجامدانی وەرزشی شاخەوانیە بە شێوەیەکی ڕێکخراو لە هەرێمی کوردستانیش فیدراسۆنی شاخەوانی کوردستان لە ساڵی 2005 دامەزراوە و لە ساڵی 2006 بە فەرمی لێژنەی ئۆلۆمپی کوردستان تۆمارکراوە و لە ئێستاشدا بەدەیان گروپی شاخەوانی لە شارە جیاجیاکانی هەرێمی کوردستان مۆڵەتی فەرمیان هەیە و چاڵاکی خۆیان بە ئەنجام دەگەیەنن